بله ئێمە ئێستا لە یەک لە زەوی کشتتوکاڵەکانی سنووری خەزای پێنجێن داین هەڵبەت لەم کاتدا ڕێژەی یاخود بەرهەمی ئەو بەرهەمە کشتتوکاڵانی کە هەیە لە سنووری خەزای پێنجێندا بە تایبەت ئەو بەرهەمانی کاڵک و شووتی و وا تەماتە و کوولەکە و زۆرێک لە بەرهەما هاوینیەکان لە خەزای پێنجێنە پێگەیشتووە. ئێمە ئێستا لەگەڵ ئەم یەکێک لە کڕیاران یاخود فرۆشیاران و کڕین و فرۆشیارانی بەرهەمە کشتتوکاڵەکان داین و کاگعاعرفیش وەکو یەکێک لە جوتیارەکانی سنووری قەزای پێنجێن گفتوگۆ دەگەین سەبارەت بە بەرهەمی ئەمساڵ لە سنووری قەزای پێنجێن تابزانین ئەم بەرهەمە ئەمساڵ بەرهەمەکانیان چۆن بۆەوە تا چەند پارەی بۆ کردوون و چۆن ساخ دەبێتەوە. سەرەتا کاگعاعرف جەنابتان وەکو جوتیارێک پێمان بڵێ ئەمساڵ لە سنووری قەزای پێنجێن زیاتر چی بەرهەمێک جوتیاران چی بەرهەمیان چاندووە؟ زیاتر جوتیارانی قەزای پێنجێن کە بەنسبەت خۆمەوە کوونێ کاڵک و شووتی بە زۆری کاڵک شووتی ئیمساڵەکە لە سەرەتاوە زۆر بوو، بەڵام لە ماخرێ شووتی کەم بووە، پارەی بۆ نەکردی ڕزقەکە خەڵک دڵسات بووە دەی ئیسە من خۆم دوو پەلە شووتیم بووە، سینەوارم بووە یا من بە 6 ملیۆن، ئایا 15 ملیۆنی تێژیان تێی ناچێ؟ یانی وارییاتەکەم بۆ ناگرێتەوە. ئەمجا تەماتەیەکی زۆرمان کە دووە دەمێک دوو ڕۆژە تەماتە زۆر زۆر دابەزی وە کیلوێ تەماتە 250 دیناری یانی 300 دیینارەکە لەسەر فلاس کیلوێ تەماتە 200 دیینار 225 250 دیینارەکە کا بە نزوەت کاڵەکۆ کاڵەکێکی زۆرمان کردووە. بەرهەمەکانی ئێوە تێچووی زۆری پێچێت ئەمساڵ ئەو پێداویستانی کە بۆ لە پێگەیاندنی بەرهەمە کشتتوکاڵەکاندا تا چەند نرخەکەی زیادی کردو بەراورد بە ساڵانی ڕابوو؟ تێچووەکەی زۆر زۆر زیادی کرد، یعنی دووقات زیادی کردووە، بەڵام فرۆژەکەی دووقات کەمی کردووە. پارەکە کیلوەیە کاڵک تا 650 ناڕۆی ئیسە 200 دینارەکە، ئایا مەشی بۆ فەلە ئامێنێتەوە. کیلوەیە تەماتە بناوە بە 1100 دینار ئیسە 250 نا بۆ 300 دینار تەماتەیەەکە. بە نزبەت ساڵان و نرخی هەموو موادەکان دووقات زیایی کردووە و لە کووتۆ، یعنی کووت من 36000 بیا ئیسە چۆ بۆ 60000 بۆ 55000، 28000 بیا سێقە دووقات زیایی کردە چۆ بۆ 60000 دینار. دەرمانی تریش وە کوونە دەرمانی گەشە و ئەوشتانە کە بڵێن بۆ ئەو بەرهەمەی ئەنێرین دووقات زیایی کردووە. چی بکرێت جوتیار بۆ ئەوی ئەمساڵەکە وەک دەبینین ڕێژێکی زۆر لە بەرهەمە کشتتوکاڵەکان کراوە، چی بکرێت بۆی جوتیار جارێکی تر یاخود ساڵێکی تر تووشی ئەم کێشەیە یاخود تووشی ساغ نەبوونەوەی بەرهەمەکانیان نەبێت یاخود بەشەوێت بڵین ئەو بەرهەمانە بچێنن کە پارە بکات؟ ئێمە داواکارمان ئەوەیە کە لە هیچ مەرزەکانە بە هیچ شێوەیە لەم کاتا کە زرعاتی ئێمە پێگا هیچ میوەهاتێک نێتە ناو خاکی کوردستان و بە هاتنی ئەو ڕسقی ئێمە دا ئابەزێ، ڕسقی ئێمە پارە ناکە، لەگەڵ بار لەو دیوە حواڵەی ئەم دیوە کرێ ڕسقی ئێمە پارە ناکە، پارەکە ڕسقی ئێمە پارەی کرد. هەموو ساڵێکی ژوا نابێ ئمە دەرهین بڵێم هەر پارەی نەکردووە، پار پارەی کردووە، بەڵام ئیمساڵەکە بە نزمی ئیمساڵەکەەوە یعنی فەلا نیواونی بۆی ناگرێت و بەد لە پێی تێشوەکەی نییە، یانی تۆ 50 میلیۆن 30 میلیۆن دینار سەرپەکەی وارییاتەکە ئەوە نییە گە نیوەی گرێتەوە. بەرهەمەکەشتان بەرهەمی باش و جوانەوە؟ بەرهەمەکەمان پێویست ناکە، ئەوە بەرهەمەکەیە لەبەر چاو کامێرەکە، کاڵەکمان هەمووی دەرەجەیەکە، تەماتەی جوانمان هەیە، کوولەکە و خەیارمان هەیە، شووتیمان هەیە، بەڵام شووتیەکەی در کە پارەنەکە دەسەڵاتی فەلاع نییە. کاکجەمال جەنابتان وەکو یەکێک لە ئەو نووسنگانی کە لێرە بۆ پێی کە لە پێنجێنە ئەلوەیەک نییە بۆ ساخبوونەوەی ئەم بەرهەمانە، بەڵام ئێوەکو نووسنگەیەک لێرە کاری یاخود ئەتوانین بڵێن بوونێتە پردێک لە نێوان کڕیاران و جوتیاراندا ئێوە کاری ساخبوونەوەی ئەم بەرهەمانەکەن. ئەم ساڵەکە ڕێژەی ساخبوونەوە ساخبوونەی بەرهەمەکانی ئەم جوتیارانە لە چ ئاستێکدایە؟ پێشەکی بە خێر بێن کاگ عەبدوڵڵا، لە ڕاستیە بەروبووم هۆکار لە ئێستا ئەلم ڕواکە قسەیەکەین هیچ هۆکارێک نییە لە مەرزەکانەوە، میوەهات بێت وەکو تەماتە و کاڵک و بیبەر و خەار و بەس تەنها هۆکار زۆریەکەیەتی، یعنی بەڕاستی پێت بڵم ئەوەندە زۆرە ماشەڵا ساغ نابێتەوە، زۆربەی شوێنەکانی شتی پێگەیوە، هەر پێنجێن نییە، منتیقی شارباژێر هەیەتی، هەولێر هەیەتی، خەزای سۆران هەیەتی، ڕەواندوس هەیەتی، یەگنا عەرب هەروکو خۆی هاتووە، بەڵام ئەمەش هیچ هۆکارێک نییە. جاری وایە برا فەلاحەکانمان ئەڵێن وەڵا ئەلوەکانی پێنجێن، بەڕاستی هیچ هۆکارێک ئەلووی پێنجێن نییە کاک عەبدوڵڵا. ئەم شتانە یعنی ئەگەر خۆی بازاری خۆش بێت بەڕاستی
اما هوکار نیه بلی واللهی علوکانی پینجوینن یعن اشتکانی هن ساغ نبیدو اما را براسیش پید بلیم به پلانی هیه لناو برا فلاح کانمانه یعنی او دانه ای بینی چی ها ما شالله فلاحتی کراوه کارو عرضکانی خوی هر همی مندو کردو یعنی عرضک چند سال اگه که بجوریک شد یعنی امسال برا جوتیارکان من به درجه یک زور زور ضرر من بون لشوتیه لکالکا لکولکیه والله کالک زور زور بوا یعنی امره هر وقت عرضم کردی به پیلانی جوالی هدوه لم منطقه پینجوانه نازانی جالان کامل فلاح بون به پنجه دست اجمیریان بلا هم یسا پاشاگردانیه لمیشه هر کسی حلسه اول فلاحم دیگه ضرره لخوی که پاره کی زور صرف کرد، انتاج کی زور کم، ضرر یک بوم منطقه کو بول عده که من براسی که عایی جر زوی ورده ورده عایی به درنگ بولم هر نمینه. عایی براسی هو کاره و وکو مسئله اوش اصلاً مرز کانه و نهایت. امضا لگل اوش که لگل الان یک روش توزک سعری هشتگ برز بو. اون دیت بازارو نه زنی چیلی بکی. بون من سرش بشه سا کالکسی 100 دینار بو. امرو 200 دیناره. تیگی تمامش 600 دینار بو، امرو که با 560 دیناری من نوسیمانش. تی زور جوان. بالام لعسه شدی پاره باج که کنم آوا. آوانه همونی هو کارن که. خوش کاف عربیم ابری تو چند ساله فلاحی؟ امسال او بر بومی که کردو تا سال گذر امانه اکی تو. من با چهار ساله فلاحم. ده بری پنجونه چهار ساله فلاحم. ام رزقانم هم وصله کردوه. یعنی امسال که سیقاتی سالان نقد و خاص سیقاتی سالان رزقم کردوه. مثلا اگر بیزن و فر میهنم کدای کالا کو تماتوش تعلم کدای امسال که صاو بیزن وار فلعتیم کردوه. یعنی واریا تکی امسال کم حشت یک نبوه. بقی مثلا بقی نایتو. سالت به تمای امبر هم کیتوگم جرا. بوی زافی خسکانی که عرف. او یکی گله هو کار کانی. او تا او پیاوا خوی آله. پار بیز نواری کردوه. امسال صاو بیز نواری کردوه. خرابه. یعنی پاره کی زوری مصرف کردوه. امسال وکو خوی ودی مصرف دو خاته. دیج نگ بلم زر رکاز زر نگ. من سالی وابوا سیخار استفادم کردوه. قیش که امسال بزره دی نزنم. و کارش یه نایم بر دوام حموض علی فرعتی خواهم کم دست خوش به بله بینران ویکا یوتان لیبو او بابت اخود او قصانه بو کلا سر جوتیارانو و کریارانی بر همه کشتی کالا کن لسیوری قضای پینجوین کردمان دیار سالانه لقضای پینجوین سال به سال ام بر همه یا خود ام برو بوم کشتی کالا کن لقضای پینجوین زیادر بکرد براور بچن سالی را بردو جگه لجوتیارانی سوری قضای پینجوین کوملگ لحولات یعنی خود کوملگ لجوتیارانی دروی قضای پینجوین هاتون لیره فلاحتی دکن یا خود کرین و فروش بشیوی پلا لزوی کشتی کالا کنی پنجوان دکن امش کار تو این مین رژی یک ایزول لا جوتیاد لا سنور کدا هه بر اول بسالانی را بردو و امسالیش بر همی کشتو گالی لا خزا پنجوان تو این بلین بر رژی یک بو تواوی عراق تو این بچن مانگ یک تواوی بر همی ناخوی عراقی جلا بر همه کشتو کالکان دابین بکا لا سنوری قزای پنجوان دا